وەزارەتی دارایی حکوومەتی عێراق پرۆژە یاسای بودجەی ساڵی 2019 ئامادە کردووە، بەڵام پرۆژە یاساکە ڕووبەڕووی چەندین ئاسەنگ دەبێتەوە، هەروەها کاریگەری خراپیشی لەسەر ئاسی خزمەتگوزاری و موچە و بژێوی خەڵکی کوردستان دەبێت. ئەندامێکی لیژنەی دارایی پەرلەمانی عێراقیش ڕایگەیاند دەبێت حکوومەتی نوێی عێراق بچێتە ژێرباری پەسەندکردنی پرۆژە یاساکە. تا ئێستاش ڕوون نییە کە کەی حکوومەتی نوێی عێراق دەست بەکار دەبێت. هاوکار بودجەکە دووچاری کورتێنان و خەرجیەکی زۆر بووەتەوە بەهۆی قەرز و قیستەکانی عێراقەوە و نزیکەی 46 تریلیۆن دینار لاسەنگی لە بودجەکەدا دروست بووە. پرۆژە یاساکە خۆی بۆ خۆی ئەبێ ئیلزامی حکوومەتی تازە بێ بەو بابەتەوە ئیمجارەکان دەتوانێت بگەیەنرێتە ناو پەرلەمان. بۆیە تەحدیەکان کە هەن بریتیە لەو تەحدیانەی ساڵانی پێشوو کە هەن گرفتی تایە، گرفتی لەگەڵ هەرێمی کوردستانە هەیە، گرفت لەگەڵ محافظاتی منتیجە لنفت هەیە وەکو بەسرە، گرفتی خزمەتگوزاری هەیە لە گرفتە هەر ئەساسیەکانی پرۆژە یاسای 2015 بریتیە لە بڕی ئەو فائدە و قسانەی کە حکوومەتی ئیتحادی ساڵانەی داتەوە کە بریتیە لە نزیکەی 15 تریلیۆن دینار کە ئەوەش وای کردووە موازنەی سیادی بەرەو 46 تریلیۆن دینار بەرێ کە ئەوەش وای کردووە لاسەنگیەکی زۆر لە ناو پرۆژە یاسای بودجە هەبێ. بەهۆی پێکنەهێنانی هەردوو حکوومەتی عێراق و هەرێم لەسەر دۆسیەی هەناردەکردنی نەوت جارێکی دیکە کێشە بۆ بودجەی عێراق دروست دەبێتەوە. بە جۆرێک حکوومەتی هەرێم پابەند کراوە بە ناردنی 250,000 بەرمیل نەوتی ڕۆژانە. هاوکات کێشەی پێشمەرگە و بودجەی پترۆل دۆلار و پەرەپێدانی هەرێمەکان و پارێزگاکان بە چارەسەر نەکراوی ماوەتەوە. ئەندامێکی پەرلەمانی عێراقیش دەڵێت بەهۆی سیاسەتەکانی حکوومەتی هەرێمەوە هەردوو حکوومەتی بەغدا و هەولێر سزای هاوڵاتیانی کوردستان دەدەن. ئەمان پارتی و یەکێتی دارێکیان داوە بە دەستی حکوومەتی عێراقی وەرەوەرە لە هاوڵاتیەکانم بە، یعنی ئەو دارە کێ داوەتی یەکێتی پارتیە بۆ لەبەرەوە کە تۆ 250,000 بەرمیلەکەت نەدا بە حکوومەتی عێراق، جارێکی تر حکوومەتی عێراق نایە ئەو ڕێژەی کە تقریبا 8 ملیار و تقریبا 8 تریلیۆن و 700 ملیار دینارە بە هاوڵاتیانی نانێرێ کە نەینار حکوومەت کێ زەرمەند دەبێ؟ ئەوان داهاتەکە بۆ خۆیانە بن نەوتەخەنە خزمەتی خۆیانەوە و غازیان دەردەرێنن بۆ خزمەتی خۆیان هەتا بێ داهاتی نەو زیاد دەکات کە خۆت زانی کاتێک ئەمان کردیان بەسەر بەخۆی 27 دلار بوو ئێستا نەوت گەیەتە تقریبا 83 دلار. ئەمە هەمووی داهاتە و ئەچێتە خەزێنەی کێوە؟ خەزێنەی چێتی پارتیەوە بەڕاستی، ناچێتە خەزێنەی هاوڵاتیانی هەرێمی کوردستان. بەهۆی پابەند نەبوون بە دەستور و بڕیاری ئابووری سەربەخۆ و ئەنجامدانی ڕیفراندۆمەوە کێشەدارەیەکانی نێوان هەولێر و بەغداد قوڵتر بوونەتەوە و پشکی کوردیش لە سەدا 17ەوە بۆ لە سەدا 12.64 کەم بووەتەوە. بە پێی پێشبینیەکانیش پێناچێت یەکێتی و پارتی جارێکی دیکە بتوانن ئەو دۆخە ئاسایی بکەنەوە. ئیحسان سابر، کەناڵی ئاسمانی، پەیام سلێمانی.